بەڵێ خۆشەویستان وەکو پێشتر کاک دانا ئاماژەی پێکرد کە یاسا پێویستە هەموو تاکێک ئاگاداری ئەرک و مافەکانی خۆی بێت بۆ ئەوەی کە هەڵەیەک یاخود شتێک ڕوویدا بە یاسا داوای مافی خۆی بکات ئەوە زۆر جاریش گلەیی ئەوە ئەکرێ کاک دانا کە دەوترێت من بە یاسا داوای مافی خۆم ناکەم چونکە بە یاسا ئەو مافەی کە هەمە بە تەواوەتی پێم نادرێتەوە، هەنێک خەڵک لەوانەیە گلەیی ئەوە بکات یاخود بترسێت لەوەی کە مافەکەی بە شێوازێکی تەواو پێ نەدرێتەوە و ئێمە لەم بڕگەیەدا زیاتر باس لەوە دەکەین کە ئایا ئافرەتان تا چەندێک هۆشیارن لەو مافە یاسایانەی کە خۆیان هەیانە و تا چەندێک گرنگە کە هەر تاکێک لە تاکەکانی ئافرەت لە کۆمەڵگای ئێمەدا هۆشیاری یاسایی هەبێت لە ئەرک و مافەکانی خۆیدا. بە گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لە گەڵ میوانەکەمان کە لە ستۆدیۆ لەگەڵماندایە، گەنگەشەی زیاتری بابەتەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز سەنا یاسین کە پارێزەرە و لە ستۆدیۆ لەگەڵماندایە. زۆر بەخێربێی خاتوو سەنا. زۆر سپاس دەکەم خاتوو لەنیا، سەلامەت بن. سەنا خان بەخێر بێی. زۆر سپاس مامۆستا دانا. یاخوا بەخێر حاڵتان بێی سەرچاو. زۆر سپاس دانا. خاتوو سەنا ئەمەوێت سەرەتا بزانم چەمکی هۆشیاری یاسایی چییە؟ پێناسەیەکی ئەو چەمکەمان بۆ بکەیت. بەڵێ لەنیا خان، ئەوەتەی مرۆڤ لەناو کۆمەڵگایە پێویستی بە کۆمەڵێک باکگراوندی مەعریفی و ڕۆشنبیری هەبووە بۆ ئەوەی کە بتوانێت لەگەڵ تاکەکانی دەوروبەری، کەسەکانی دەوروبەریا تەعامول بکا. هۆشیاری یاساییش یەکێکە لەو بابەتە زۆر گرنگانەی کە پێویستە ئینسانەکان مەعریفەیان پێی هەبێ. ئاگاداری ئەوە بن کە لە ژیانی ڕۆژانەیانا چ ئەرکێکیان لەسەرە و چ مافێکیشیان هەیە، هەر کەسێک ئاگاداری ئەم بابەتە بێ پێی ئەوترێ کەسێک کە خاوەنی ڕۆشنبیری یاساییە. باش ئەگەر یاسا نەبێ یانی بەدیلی یاسا چییە؟ ئێمە چۆن بتوانین تاکەکانی کۆمەڵگە ژیانی خۆمان ڕێکخەین، مافەکانمان بەدەست بێنین ئەگەر یاسا نەبێ وەکو پێشتریش لەنیا خان ئاماژەی پێکرد هەیە پەنا نابا بۆ یاسا لەوەش ئەچێ لە هەرێمی کوردستان بە جۆرە لە جۆرەکان ینە سەرەوەش یاسا و دادگاکان لەژێر پرسیارا بن بۆ هەندێک توێژ و هەندێک چین بەڵام بەدیلی یاسا چییە؟ مامۆستا دانا ئەوەتەی مرۆڤ هەیە بە جۆرێک لە جۆرەکان یاسا هەیە چونکە یاسا بریتیە لە ڕێکخستنی پەیوەندی نێوان مرۆڤەکان لەوانەیە لە دێر زەمانەوە لە مێژووی کۆنا ئەگەر بگەڕێین یاسایەکی نووسراومان نەبووبێ وەکو ئێستا، بەڵام بە شێوازێک لە شێوازەکان ڕێکەوتنی نێوان مرۆڤەکان جۆرێک لە یاسا و پابەندی بۆ مرۆڤەکان دروست کردووە، دواتریش بەڵێ دواتریش وردە وردە نووسراوەتەوە و گەشەی کردووە هەتا گەشتە بەم ئاستەی ئێستا و ئێمە توانین بڵێین جێگرەوەی یاسامان نییە، جێگرەوەی یاسا فەوزایە. شپرزییە، تێکەڵاو بوونە، پێکدادانە، ئەمانە جێگرەوەی یاسا، چونکە یاسا بۆیە هەیە بۆ ئەوەی کە پەیوەندی نێوان مرۆڤەکان ڕێک بخا، پەیوەندی نێوان هاوسەرەکان لە نێوان یەکا، پەیوەندی نێوان فرۆشیار و کڕیارێک، پەیوەندی نێوان کەسێک کە کارێکی بازرگانی لە بەینیانایە، پەیوەندی نێوان مامۆستایەک و قوتابییەک، پەیوەندی نێوان کارمەندێک و خاوەن کارێک، ئەگەر یاسا نەبێ بێگومان پێکدادان و تێکەڵبوونی ماف و ئەرکەکان جیا تێک دڕوو ئەدا و هەروەها ئەو کاتە ئەوە دروست دەبێت ئەوەی کە ئەڵێ ئەمە ئێستە یاسا بووە بە هێز کێ هێزی هەبێ ئەو کەسە خاوەنی یاسایە دواتر ئەوە دروست دەبێ مەسەلەن ئێوە لە کەناڵی پەیامە کام کارمەندە دەستی بڕوا و زمانی قسەکردنی هەبێ لەوانەیە ئەوە بتوانێ بەشی خۆی بچڕێ بەرژەوەندی و مافەکانی خۆی بچڕێ بەڵام کارمەندێکی فەقیر و سادە نەتوانێ ئەوە بکات بەڵام ئەگەر یاسایەک هەبوو ئەگەر یاسا نەبێ فەقیرەکەش ئەم و ئەوی حاڵەتە تریش ڕوو وەکو ئەدا یەکە بن. بەڵام ئەگەر یاسا هەبێ هەمووان بە یەکسانی بە پێی توانا و شیاوێتی خۆیان مافەکانی خۆیان پێ ئەدرێ و پێویستیشە واجبات و ئەرکەکانی خۆیان زۆر جێبەجێ باشە بکەن. تەوەرەکەی ئێمە لەسەر هۆشیاری ئافرەتانە لە یاساکان. بەڵێ. باشە گرنگی ئافرەت چییە لەوەی کە لە یاساکان هۆشیار بێتەوە و بزانێت یاساکان چین؟ لەنێ خان، ئافرەتیش وەکو هەر تاکێکی کۆمەڵگا پێویستە هۆشیاری هەبێ بە ماف و ئەرکەکانی خۆی بۆ ئەوەی کە بتوانێ باشترین ئەدا بکا لە ناو کۆمەڵگایە کە ئەڵێین کۆمەڵگا مەبەستمان ئەو کۆمەڵگا بچووکەشە کە تیایەژی کە خێزانەکەیەتی دواتر شوێنی کارەکەی دواتر کۆمەڵگا بە شێوازێکی گشتی لەگەڵ کەسە جۆراوجۆرەکانە هەتا ئافرەت زیاتر ئاشنا بێ بە یاساکان باشتر ئەرک و مافەکانی خۆی ئەزانێ کەمتر تووشی ماف خورانە بێ ئێستا زۆر جار ئێمە گوێبیستی ئەوە بین ئافرەتان ئەڵێن ئێمە بە یاسا مافەکانمان پێ نەدراوە ئەم قسەیە لەوانەیە سەرچاوەکەی لە ئاشنا نەبوون بە یاساکانەوە بێ ئەگینا ئەوەی کە ماف بێ هەم یاسا. بە شێوازی ئەو یاسا دەستکرد و دروستکراوەی کە ئێستە هەیە و هەروەها هەم یاسا شەرعیەکانیش مافی خۆیان پێداوە تەنها ئەوەیە تۆ شارەزابی بە مافەکانی خۆت و هەروەها کاتێک کە هەستەکەی سەرپێچیەک هەیە بەرامبەر مافەکانە مافەکان تەخورێ بە شێوازە یاساییەکەی بە شێوازە دروستەکەی داوای مافەکەی خۆت بکەی بۆیە گرنگە هەموو ئافرەتێک لە لە ژیانی خۆیا بەشێک لە کاتەکانی تەرخان بکا بە وەرگرتنی هۆشیاری یاسایی سەبارەت بە مافەکانی خۆی وەکو خانمێک لە شوێنی کارەکەی چ مافێکی هەیە و چ ئەرکێکی هەیە لە ژیانی هاوسەریا لە ناو ماڵەکەی خۆیا چ مافێکی هەیە ئەبێ هاوسەرەکەی پێی بدا مناڵەکانی پێی بدا و ئەروا ئەم چ بەرپرسیارێتێکی لەسەر شانە بەرامبەر ئەوان بۆ ئەوەی بە ئاسوودەیی بتوانێ ڕۆڵ و پێگەی خۆی دیاری کا لەناو کۆمەڵگەیا و هەروەها ڕۆڵی خۆشی بگێڕێ. باش تا چەند تاکەکانی کۆمەڵگە بە شێوازێکی گشتی ئەوەی باسمان کرد لە بەینی فرۆشیار و کڕیار، لە بەینی کارمەندێک و دەزگاکەی، لە بەینی ژن و پیاو، لە بەینی ئەوەی کە هەیە ئەگوزەرێ بە شێوازێکی گشتی تا چەند خەڵکی تەنانەت تاک بە تاکی ئەم کۆمەڵگەیە کە هەموومان سمارتفۆنێکمان پێیە بەکارێنین کە یاسای لەسەرە و خەڵک ئاگای لە ناوەڕۆک و دێڕ و بەندەکانی نییە کە جاری وایە بە بە کۆمێنتێک بە لایکێک تووشی وا لێپرسینەوەی یاسایی لەگەڵ قسەکە لەوەیە تا چەند کۆمەڵگە بە گشتی و لە ناو کۆمەڵگەشا توێژی ئافرەتان بە تایبەتی ئاشنان و شارەزان بەرامبەر ئەو مافانەی کە لە یاسایا بۆیان دیاری کراوە. وەڵایی کاک دانا ئەوە پێویستی بە توێژینەوەیە تاکو بڵێین بە دەقیقی پێویستە بەڵام ئەوەی کە ئێمە ئەیبینین لە دادگاکانە یاخود ڕۆژانە خەڵک پەیوەندیمان پێوەکە بەداخەوە توانین بڵێین ئاستی هۆشیاری خانمان لە ئاستی پێویستا نییە بەپێ ئەو شتانی کە بەرکەوتنمان هەیە بۆ نمونە جاری وا هەیە ئافرەتێک کێشە و ناکۆکیەکی هەیە لەگەڵ هاوسەرەکەیە پەیوەندیمان پێوەکە ئەڵێ مەسەلەن من ئەمەوێ لە هاوسەرەکەم جیا بمەوانێ مناڵەکانم ناداتێ چی بکەم یانی ئافرەتەکە ترسێکی زۆر زۆری لێ نیشتووە لە کاتێکا کە ئەمە ئەگەر هۆشیاری یاسایی هەبێ ئەم ئافرەتە ئەزانێ پێویست بەم ترس و لەرزە ناکا لەبەرئەوەی یاسا منداڵی داوە بە ئافرەت لە دوای جیابوونەوەش مەگەر مەرجەکانی دایانی کردن لە دەست بدا مەگەر ئافرەتێکی خراپ بێ خوانەخواستە یاخود بارودۆخێکی لەباری نەبێ بۆ بەخێوکردنی مناڵەکان و لەخۆگرتنی مناڵەکانی ئەمە هیچ ترس و لەرزێکی نابێ یاخود ئەڵێ من لە کاتی ژیانی هاوسەریمانە ئاڵتونەکانم بۆ هاوسەرم فرۆشتووە ئێستا نامداتەوە چی بکەم وەعدیشی پێداوم بۆم بکاتەوانێ بەڵام ئێستا ئەڵێ بۆت ناکەمەوان لە کاتێکا ئەگەر ئەمە هۆشیاری یاسایی هەبێ زانێ ئەمە قەرزێکە لە ملی هاوسەرەکەیە و پێویستە هەر ڕۆژێک کە توانای هەبوو هاوسەرەکەی یاخود ئەگەر گرێبەستێک هەبێ لە نێوانیانە پێویستە لە کاتی دیاریکراوی خۆیا بۆی بکاتەوە یان جاری وا هەیە ئافرەتی وا هەیە پەیوەندیمان پێوە کە ئەڵێ کێشەیەکم بۆ دروست بووە لەگەڵ کەسێکە ئێستا بە لە ڕێگەی ئامێرەکانی پەیوەندی کردنەوە تەهدیدم ئەکا هەڕەشەم لێ ئەکا نازانم چی بکەم هەڕەشەم لێ ئەکا وێنەکانم بڵاوەکاتەوانێ بابەتێکی تایبەت ڕوویداوە لە نێوانمانا وەکو هەڕەشە کردن و ئازاردانی من بەکاری هێنێ لە کاتێکا ئەگەر تەنها یەک سکاڵا بکا لەم کەسە لایەنە پەیوەندیدارەکان بەدوای ئەگەڕێن و چارەسەری یاسایی بۆ ئەدۆزنەوانێ و ئەو ئافرەتەش لەو قەلەقیە دەرەکرێ یان زۆر مافی مادی هەیە، مافی دارایی هەیە کە خانمان هەیانە هەم لەناو پرۆسەی هاوسەرگیریا وەکو هاوسەر هەم کاتێک لە ماڵی باوکیانان وەکو خانمێک وەکو کچێک کە ئەکرێت باشتر تیا شارەزا بن بەڵام بەداخەوە ئەو ئاستە باشە هۆشیارییان هەر نییە. لەسەر ئەم پرسیارە کەواتە تێگەیشتین هۆشیاریەکە لە ئاستی پێویستا نییە. بەڵێ. کێ لەمە بەرپرسە؟ خودی ئافرەت، سیستەمی پەروەردە، ڕێکخراوەکان، حکومەت، میدیا، کێ لەمە بەرپرسە؟ کاک دانا بەرپرسیارێتیەکە هەمەلایەنە. بەتایبەت ئێمە ئەزانین کە ئەگەر حکومەت لە ئاستی پێویستا بێت ئەکرێ نەک هۆشیاری یاسایی نەک ڕۆشنبیری یاسایی تەواوی ڕۆشنبیری هۆشیارەکانی تریش لە ناو تاکەکانی کۆمەڵگایە بڵاو بکاتەوە هەر لە ڕۆشنبیری سیاسی کۆمەڵایەتی تەندروستی ئابووری ڕۆشنبیری ژینگەی وابزانم تەوەری ئایندەتان تایبەتە بەو بابەتە ئەمانە هەمووی لە ناو کۆمەڵگایە بڵاو ببێتەوانێ بەڵام ئەگەر حکومەت لە بەرۆی دەسەڵاتی. باڵایە لە ناو کۆمەڵگایە بەم ئەرکە هەڵنەسێ تەواوی چین و توێژەکانی تریش کەمتر لە ئاستی بەرپرسیارەتێکا بن و خۆیان بە بەرپرسیارەتی زان دوای ئەوە سیستەمی پەروەردە وەزارەتی پەروەردە لە ڕێگەی خوێندنەوە خود پرۆگرامەکانی خوێندنەوە ساڵانە بەشێکی کەم نەکۆشیاری تایبەت بە مافەکانی ئافرەتان تایبەت بە مافەکانی مرۆڤ بە گشتی، مافەکانی مناڵ، جۆری سزاکان، جۆری سەرپێچیەکان یاخود مامەڵەیەکی تەندروستی یاساییانە لە قۆناغەکانی پەروەردە و فێرکردن بە تایبەتی لە ئامادەییە بکاتە ناو پرۆگرامی خوێندنەوانێ بۆ ئەوەی کە قوتابیەک کە ئەچێتە زانکۆ خاوەنی باگراوندێکی مەعریفی بێ لە ڕوە یاساییەکەوە وەل ئەکرێ لە ناو زانکۆکانا بە تایبەت چونکە کە کەسێک ئەچێتە زانکۆ لە ئاستێکی پێگەیشتنی تەواو وایە و توانای وەرگرتنی زانیاری هەیە لە زانکۆکانا لە هەموو بەشەکانا چۆن ئێمە وانەیەکمان هەیە بە ناوی وانەی کوردۆلۆجی هەموو بەشەکان ئەم بابەتە ئەخوێنن ئەکرێ وانەیەکیش هەبێ بە ناوی وانەی هۆشیاری یاسایی. هەر کەسێک کە زانکۆ تەواوەکا ئەم ئەم وانەیەی خوێندبێ و پێویست بێ لەسەر بڕوانامەکەی ئەم وانەیە نووسرابێ دوای ئەوە ئەکەوێتەوە سەر ئەو کەسانەی کە پسپۆڕیان یاسایە پارێزەرانە شارەزایانی بواری یاسایە مافناسانە ئەمانە هەوڵی بڵاوکردنەوەی زانیارییەکان بدەن، هۆشیارەکان بڵاو بکەنەوە و لەگەڵیشیا میدیا، ڕێکخراوەکان، بە تایبەت ئەو ڕێکخراوانەی کە لە بواری مافەکانی ژنانا کارەکەن، خۆشبەختانە من پێم وایە ئەو ڕێکخراوانە هەوڵیان داوە، بەڵام ئەکرێ زیاتر هەوڵ بەن بۆ ئەوەی کە خانمان زیاتر ئاگادار بکەنەوە لە مافەکانی خۆیان. زۆر باشە، ئافرەتان چۆن بتوانن بەبێ ترس ڕوو لە یاسا بکەن کاتێ ڕووبەڕووی کێشەیەک ئەبنەوە بۆ ئەوەی کێشەکەیان چارەسەر بکەن لە جیاتی ئەوەی کە بترسن بڵێن یاسا مافەکانمان بەدەست ناهێنێت؟ دنیا خان، خۆی یەکێک لەو کێشانەی کە ئێمە وەکو پارێزەر پێمان وایە کێشەیە ئەویش ئەوەیە کە تۆ کاتێک تووشی کێشە ئەبی ئینجا یەی پەنا ئەبەی بۆ کەسێک شارەزای یاسایە یاخود پەنا ئەبەی بۆ یاسا نا تۆ کاتێک کە دەست ئەکەی بە کارەکەی خۆت کاتێک دەسەکەی بە پڕۆژەکەت دەسەکەی بە نووسینی گرێبەستێک دەسەکەی بە ئەوەی کە ئەچیتە دەزگایەکەوە کارەکەی پێش ئەوەی کە بچیتە ناو پرۆسەی هاوسەرگیریەوە یاخود پێش ئەوەی کە بەرپرسیارێتیەک وەرەگری وەرە شارەزای یاساکان بە بزانە کە چ شتێک لەسەر تۆ واجبە وەکو ئەرک وە چ شتێکیش هەیە مافی تۆیە حەقی تۆیە بۆ ئەوەی کە تۆ بتوانی بەم زانیاریانەی خۆتەوە مامەڵە بکەی پێش ئەوەی تووشی کێشە ببی بەڵام خەڵکی ئێمە بەداخەوە وەکو وتم ئەو هۆشیارەی نییە وەکو وەکو ئەوەی وەک پەندە تەندروستێکە ئەڵێ چارەسەر خۆپارستن باشترە لە چارەسەر بەڵام بەداخەوە ئێمە هەمیشە پەنا بینە بەر چارەسەر خۆمان ناپارێزین بەڵام ئەگەر لە بارودۆخێکا خانمێک تووشی کێشەیەک کی یاسایی ئەبێ یاخود هەستەکە مافەکانی پێشێل ئەکرێن ئەوە پێویستە یەکەمین شت پەنا بەرێتە بەر کەسێک کە لە بواری یاسایە شارەزایی هەبێ کێشەکەی خۆی بۆ باس بکا بە وردی و داوای زانیاری لێ بکا داوای ئامۆژگاری لێ بکا ئەگەر زانی کێشەکەی بە بە شێوازێکی ئاسان حەل ئەکرێ ئەو شێوازە ئاسانە بەکار بێنێ ئەگەر نەبوو دەتوانێت پەنا بەرێتە بەر سکاڵا. بەتایبەت خانمان لەم بابەتەیا زۆر کێشەیان هەیە هەمیشە ترسێکیان پێوە دیارە یان ترسەکەیان ئەو شوێنەوارە کۆمەڵایەتیەیە کە لەسەر ئافرەتەکە بەجێمێنێ یاخود ترسەکەیان لەوەیە کە ئەڵێن بەهۆی قەرباڵغی و زۆری دۆسیەکان لە ناو دادگاکانە مافەکانی ئێمە دواکەوێ یاخود وەکو وتم ئەوەیە کە لە کەسی بەرامبەریان ئەترسن ئەو کەسێک کە کێشەکەیان هەیە لەگەڵیان تایبەت ئەمە لەگەڵ بە شێوازێکی وا هەیە بە شێوازی عەشایەری کێشەکان چارەسەر ئەکەن. بەڵێ وەکو وتم لنیا خان زۆر کات بەهۆی ئەوەی کە دادگاکان زۆر قەرەباڵغن دۆسیە و کێشەی زۆر زۆریان تیایە کاتی دادبینیەکان زۆر دوورەکەوێتەوە کاتی وەرگرتنەوەی بڕیار و حوکمەکان زۆر زۆر دوورەکەوێتەوە خەڵکیش بەداخەوە ئەو پشوو درێژیەی نییە کە پێویستە تۆ بۆ وەرگرتنەوەی مافەکانی خۆت پشوو درێژیت هەبێ لەبەرئەوە پەنا بەنە بەر سوڵحی عەشایەری و ڕێککەوتن و ئەم جۆرە شتانە. بابەتێکی دیکە هەیە یانی بە تایبەت ژیانی هاوسەرێتی کاتێک کوڕ و کچێک بڕیارەیەن ژیانی هاوسەری پێک بێنن من بڕوا ناکەم لە هیچ وڵاتێک هێندی هەرێمی کوردستان ئەم پرۆسەیە بە نەشارەزایی ئەنجام بدرێ و گرنگیشی پێ نادرێ یانی لە وڵاتێکی وەکو مالیزیا وەک باس ئەکرێ یانی وەکو وەکو فێرگە وەکو ڕێکخراو یانی ئیمتیحانات تاقیکردنەوە یانی خول ئەبینن ئەو دوو کەسە یانی ئەبێت دەربچن لەم وانانە ئەنجا ئەتوان ئەم پرۆسەیە ئەنجام بە قسەکە لەوەیە. کاتێک کچێک لەگەڵ کوڕێک ڕێ ئەکەوێ بۆ زەواج ئەم کچە لەوەچێ هیچ هۆشیاریەکی نەبێ ئایا ئەم ماریەی ئەم عەقدەی کە ئەیکەن ئەم زەواجەی کە بڕیارە پێکی بێنن ئایا ئەم چی لەسەرە وەکو ماف بەرامبەر پیاوەکەی و چیشی لەسەرە کە بۆی جێبەجێ کرێ وەکو مافێک یانی نەبوونی ئەم هۆشیاریە بەڕاستی زۆر جار کێشە و گرفتە کۆمەڵایەتیەکان هەر لە سەرەتاکەیەوە بناغەکەی بە جوانی نەهاتووە بۆیە سەرهەڵدەدا لەسەر بابەتی زەواج و هۆشیاری ئافرەتان بەرامبەر ئەو مافانەی کە لە ژیانی هاوسەرێتیانە هەیانە قسەی و تێبینی تۆ چیە؟ کاک دانا بەداخەوە قسەکەی جەنابت ڕاستە ئێستا وەکو ئەوەی باست کرد لە وڵاتی مالیزیا هەر کەسێک کە ئەیەوێ بچێت ناو پرۆسەی هاوسەرگیری پێویستە یەک مانگ خول ببینێ دەربارەی ئەو پرۆسەیە ئیتر لە بوارە تەندروستیەکەیە یاسایەکەیە کۆمەڵایەتیەکەیە بە تەواوەتی ئەو کەسە پڕەکرێ لە مەعلومات و ئامادەکرێ بۆ پرۆسەکە بەڵام بەداخەوە لای ئێمە ئەوە نییە هەموو ئەو ئامادەکاری کە ئێمە ئەیکەین لە دادگاکانە ئەو کەسە ئەنێرین بۆ فەحس فەحسی خوێنەکەی بزانێ کین هیچ کێشە و گرفتێکی تەندروستی هەیە لە بەینی ئەم دوانە سبەینێ گەر مناڵیان بێت ئایا مناڵەکە تووشی خوا نەخواستە نەخۆشیی گوازراوە هەیە لە بەینیانە بۆ مناڵەکە بگوازرێتەوە یان نا لەگەڵیشا چەند سەعاتێکی زۆر کەم خولێک هەیە کە ئەبێ ئەم دوو هاوسەرە ببینن جاری وا هەیە گەر بزان ئەو دوو هاوسەرە لە تەمەنیان تۆزێ زیایە ئەو خولەشیان پێ نابینن یانی عەفو ئەکرێن لەوەی کە ئەو خولە ببینن بەداخەوە لەو لەو بەشەشا لەو خولەشا تەنها سەعاتێک بابەتی یاسایی ئەخوێنرێ کە ئەمە زۆر زۆر کەمە ئێمە لەناو پرۆسەی هاوسەرگیریا یەک دنیا واجباتمان هەیە یەک دنیا مافمان هەیە کە ڕێکخستنێکی زۆر جوانەکەن بۆ ناو پرۆسەی هاوسەرگیری و هەر کەسێک شوێن ئەم ئەرک و مافانە بکەوێ بەتەواوەتی پابەند بێ پێیانەوە ئەو پرۆسەی هاوسەرگیریەکەی زۆر زۆر سەرکەوتوو ئەبێ. بەداخەوە کاک دانا ئێمە ئافرەتی وا هەیە بۆ لامان ئەڵێ وەختی خۆی کە هاتووم بۆ مارەکردن لە مەحکەمە هاوسەرم جۆرێک لە جۆرەکان عاتفەی جوڵاندووم وای لێ کردووم کە ئەو مارەیی لەسەری ڕێکەوتوین دای بشکێنم. دای بشکێنم و زۆر زۆر کەمی بکەمەوانێ وای لێ هاتووە لە عەقدی مارەکردنەکەیا من بڕێکی زۆر کەم لە مارەیەکەم نووسیوە و ئێستەش کێشەم هەیە لەگەڵیا خەریکین جیا ئەبینەوانێ بۆ مارەیە زۆر کەمە و هیچ کەسێک نییە کە ئەوەم بۆ بسەلمێنێ من پێشتر کە ڕێکەوتووم ئەم کەسە لەگەڵ دایک و باوکیا هاتوون ئەو ڕێکەوتنەی لەگەڵ ئێمە کردوێتی مارەیەکەم زۆر زیاتر بووە بەڵام من بەهۆی ئەو کاریگەری عاتفی ئەو کاتە لەسەری دروست کردووم ئێستا مافێکی زۆر زۆرم ئەخورێ ئەمە بەداخە لە ڕووی یاساییەوە ئەو گرێبەستەی کە لە دادگا تەسدیق ئەکرێ و مۆرەکرێ ئەوە ئەخوا ئیتر ئەمە لایەنی شەرعیە گەر تۆ بینی زەمیر قبوڵ نەکا کاتێک ڕێکەوتنێک کراوە مەجلیس دانیشتون بۆ نمونە بڕیار دراوە پانزە مسقاڵ ئاڵتون بێ دوای لە عەقدەکا کرێ بە پێنج ئەمە یاسا ئەوە ئەبینێ ئەوە ڕاستە نابینێ لە ڕاستە لەبەرئەوەی ئەو کۆبوونەوەکە چی گرێبەستەی وتراوە. لەناو دادگاکانا ئەنجامەدرێ گرێبەستێکی ڕەسمیە نوسراوێکی ڕەسمیە و ئەبێ بە حوججە لەسەر ئەو دوو کەسە و لەسەر هەموو خەڵکیش ڕاستە. ئەمە تایبەتمەندی گرێبەستێکی یاساییە کە لە شوێنێکی فەرمی وەکو دادگاکانا ئەنوسرێتەوە لەسەر ئەو مافانەی کە ئافرەتێک بەوەی شارەزایی هەبێ کە لەناو پرۆسەی هاوسەرگیرییا ئەتوانێ بەدەستی بێنێ، مافی یەکەم ئەوەیە کە ئەم ئافرەتە عەقدێکی زەواجی بۆ بکرێ، گرێبەستێکی هاوسەرگیری بۆ بکرێ، بە ڕەسمی بوترێ ئەم خانمە هاوسەری ئەم پیاوەیە و بە شێوازێکی شەرعی گرێبەستیان کردووە و ئێستا هاوسەری یەکن. ئەمە یەک دوو پێویستە ئەم پیاوە مارەییەک بۆ ئەم ئافرەتە بکا ئیتر ئەو مارەییە هەرچەنێکەوە پەیوەندی هەیە بە ڕێکەوتنی نێوان خۆیانەوە و هیچ عەقدێکمان نییە لە یاساوە هیچ هیچ نەسێک نییە لە یاساوە هیچ دەقێکیش نییە لە ناو دەقە پیرۆزەکانی شەریعەتا کە ئافرەت ببەستێتەوە بەوەی کە پێویستە لەمنە زیاتر مارەیی نەکەی یاخود لەونە کەمتر مارەیی نەکەی ئافرەتی وامان هەیە بە گوڵێک هاوسەرگیریەکە ئافرەتی واشمان هەیە بە چەندان مسقاڵ داوای ئاڵتونەکە هەردووکیشیان حەقی خۆیانە هیچ ڕێگریەکی یاسایی و شەرعیشی نیە تەنها پەیوەندی هەیە بە ڕێکەوتنی نێوان ئەو دوو کەسەوە هەرچەندە لە شەرعا ئاماژە بەوە کراوە یانی وەکو هاندانێک بەرەکە دەکەوێتە ژیانی ئەو هاوسەرانەی کە مارەییان کەمترە یانی وەکو هاندانێک کاک نەک دانا وەکوی ڕاست پێویست وەکو بڵێین ڕاستە ئیلا و ئەبێ ئاوا بێ وەکو هەروەها هاندان. فەرموودەیەکی پێغەمبەری خوامان هەیە صلی اللە علیە وسلم ئەڵێ باشترین مارەی ئاسانترینیانە بەس ئەو دەربڕینەی پێغەمبەری خواش سبحان اللە پڕە لە حیکمەت ئەڵێ ئاسانترین یانی لەوانەیە بۆ من دە مسقاڵ ئاسان بێ بەڵام بۆ تۆ لەوانەیە سەد مسقاڵیش هیچ نەبێ زۆر ئاسان بێ پەیوەندی هەیە بە ڕێککەوتنی دوو کەسەکەوە دوای ئەوە ئەم ئافرەتە پێویستە ماڵ و لانەیەکی بۆ بکرێ کە ئێمە لە ناو دەقە یاسایەکانە پێڵێین بەیتی زەوجی ماڵ و لانەی هاوسەری بۆ دابین بکرێ ماڵێکی تەواو. کەلوپەلی تەواوی ماڵی تیابێ، ئەوەی کە ئێمە پێی ئەڵێین تەئسیساتی ماڵی تیابێ و هەروەها پێویستە ئەم ئافرەتە نەفەقە بکێشرێ یانی بژێوی ژیانی بۆ دابین بکرێ، خەرجییەکانی لە خواردن، جلوبەرگ، شوێنی مانەوە، بابەتی پێداویستییە تەندروستییەکان، سەردانێکی دکتۆرە، ئەمانەی بۆ دابین بکرێ و هەروەها پێویستە ئەم ئافرەتە ڕێگەی بدرێ سەردانی کەسوکاری بکا، سیلەی ڕەحم جێبەجێ بکا، یاخود خزمەکانی سەردانی بکەن، ئەمانە هەمووی مافی ئافرەتن کە بەداخەوە زۆر کات ئافرەتەکان پێی شارەزا نین و هەر شتێکی تر لەناو پرۆسەی هاوسەرگیریە کە پێشتر ئەم ئافرەتە کردوێتی بە مەرج لەسەر هاوسەری ئەتوانێ داوای داوای بکا ئێستا زۆر کات ئەم شتە لە بەینی خانمان و پیاوانا وەکو هاوسەر ئەبێ بە کێشە بابەتی هێنانی هاوسەری دووەمە ئافرەت دەتوانێت لە کاتی گرێبەستی هاوسەرگیری لە کاتی زەواجکردنە ئەوە بکا بە شەرت لەسەر پیاوەکەی کە من بۆ مەرجە زەواجی لەگەڵاکەم کە تۆ بەتەمای هاوسەرگیری دووەم نەبی. دەی تخوا هەر ئەو ماوەش دانە. ئەوەشمان هەیە کاک دانا شتێکی تریشمان هەیە لە یاسایە ئافرەت ئەتوانێ مەرج دابنێ کە تەڵاقی خۆی بەدەست خۆی بێت. ئێ خراپ نییە وەڵا. ئیتر دانا چەند کێشە ئەم دروست ئەبێ ئەم ڕۆژانە. هەموو مافەمان هەیە کە یاسا و شەرعیش ئەی داوێتی. بۆ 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 مافانە دەستەبەر ناکەن بۆ خۆتان یانی بۆ ئافرەتێکمان نەبینی لە دادگا داوا بکا بڵێ با تەڵاق بەدەست من بێ. لەبەرئەوەی ڕۆشنبیری ئاسایەکە نییە کاک کاک دانا وە زائیدەن زائیدەن لەوانەیە خوێندنەوە کۆمەڵناسیەکەی کە بۆ یەکرێ شوێنەواری باشی نەبێ لەبەرئەوە کەس خۆی خۆی لێ نایە خۆی لێ نایە. زۆر باشە باسی یاساکان و مافەکانت کرد پێش هاوسەرگیری کە پێویستە لەسەری ڕێبکەون و ئافرەتان شارەزا بن باشە دوای هاوسەرگیری مافی ئافرەت چییە و پێویستە لە چ شتێکی خۆی لە چ ئەرک و مافێکی خۆی ئاگادار بێت و هۆشیار بێت؟ ئەم پرسیارە بۆ خۆی زۆر گرنگە. ئایا باش جوابی لەناو بدەوە. پرۆسەی هاوسەرگیریە یان دوای جیابوونەوە؟ لەناو پرۆسەی هاوسەرگیریە پێش ئەوەی جیابێتەوە. ئا لەناو پرۆسەی هاوسەرگیریە وەکو وتم لەنیا گیان ئافرەتیش ئەم کۆمەڵە مافانە هەیە کە پێشتر باسمان کرد و هەروەها کۆمەڵێک ئەرکی تریشی هەیە بۆ نمونە ئافرەت لەسەرێتی کە پێش هەموو شتێ ڕێزی پیاوەکەی بگرێ. نەسیحەتی خێری کە. ئا ڕێزی پیاوەکەی بگرێ. نا نەسیحەتی خێری نایە ماشەڵا خۆی ئافرەتێکی ڕێک و پێک و دامەزراوە الحمدللە و هەروەها هەڵبستێ بە دابینکردنی ئەو ئەرکانی کە لەسەر ئافرەتێکە وەکو ئافرەتێ بەرامبەر پیاوەکەی خۆی هەم لە ڕووی سەرجێیی کردنەوە ئەم ئەم ئەمە بۆ لەناو پرۆسەی هاوسەرگیریە بە تەواوەتی باسی لێکراوە بەپێی دەقە یاساییەکان و هەروەها پێویستە ئافرەت هەڵبستێ بە بەخێوکردنی مناڵەکەی خۆی زۆر کات ئافرەتی وامان هەیە خۆی بە دوورەگرێت لە مناڵەکەی لە مناڵەکەی بەداخەوە ئێستا ئەو شتە زۆر زۆر دروست بووە ڕێگریەکە لەوەی کە ئەم مناڵە بەخێو بکە شەنخونی بکە هەروە جاری وایە ڕێگریەکە لەوەی کە شیر بدا بە مناڵەکەی لەبەرئەوەی تەندروستی تێکەچێ یاخود لەشولاری تێکەچێ وە بەداخەوە هەندێک ئافرەتمان هەیە گەشتنەتە ئەوەی کە ڕێگری ئەکەن لەوەی کە هەر مناڵیان بێ هەر ببن بە دایک کە بەداخەوە ئەمە واجبە لەسەر ئافرەت لە کاتێکا کە ئەتوانێت مناڵ بخاتەوە هاوسەری پێ ڕازیە لەسەر ئەم شتە ڕێگری بکات لەمە ئەمە بەرپرسیارێتی یاسایی ئەکەوێتە سەر و ئەو ئەو شتانەی تریش کە لەسەر ئافرەت بەپێی عورف و عادەت لە نێوان پیاو و ئافرەتەکەیا ڕێئەکەون لەسەری ئەوە هەمووی ئەرکە لەسەر ئافرەتەکە و پێویستە ئافرەتەکەش جێبەجێی بکات. زۆر باشە لەناو یاسادا هیچ لامپەر یاخود ناتەواویەک هەیە کە مافێک نەدات بە ئافرەت؟ ئەگەر یاسا وەکو ئەم یاسا دەستکردانەی ئێستا یاسا نووسراوانەی ئێستا کە دەوڵەتان جێبەجێیەکەن بەڵێ بێگومان کەموکورتی هەیە و کاتێک کە ئافرەتێک ئەدوێنی مافێکی کەوتۆتە مەترسیەوانێ و سکاڵایەکی کردووە لە دادگاکانە یەکسەر ئەوە ئەڵێ ئەڵێ دادگاکان و یاسا مافی ئافرەتان پێشێلەکەن و ئەمە بۆ پیاوێکیش ڕاستە ئەم قسەیە چونکە هەستەکە مافەکەی پێشێل کراوە و بارگرانیەکی زۆری لەسەر دروست ئەبێ بۆ ئەوەی کە ئەم مافەی خۆی وەرگرێتەوە. بێگومان کەموکورتی هەیە، بەڵام ئەوەی کە گرنگە ئەوەیە کە هەوڵ بدرێت لە ڕێگەی پەرلەمانەوە ئەم یاسایانە بەپێی تێپەڕینی ڕۆژگار و گۆڕانکاریەکانی سەردەم گۆڕانکاریان تیا بکرێ و تەعدیل بکرێن و ئەو کەموکورتیانە پڕ بکرێتەوە. ئێستا ئەوەی کە هەیە لای ئێمە وەکو هەرێمی کوردستان ئەوەیە کە ئافرەتێک ئەگەر تووشی سزایەکی یاسایی ببێ. ئەتوانێت لە ڕێگەی پارێزەرەکەیەوە بێ یان لە ڕێگەی خۆیەوە بێ داوای ڕەئفە بکا یاخود داوای سۆز و بەزەیی بکا بەهۆی ئەوەی کە ئافرەتە خاوەنی ماڵ و مناڵە خێزانێک بەخێوەکا ئەمانە ئەبێتە هۆی چاوپۆشی لێکردن بەڵام کۆمەڵێک کەموکورتی هەیە لەناو یاساکەیا کە جاری وا هەیە ئافرەتبوونی ئەم ئەم خانمە ڕەچاو ناکا کۆمەڵێک سزای قورس هەیە کە ئەیسەپێنێ بەسەریا وەکو پیاو ئەمانە بەڕای من وەکو یاساییەک کێشەیە کەموکورتیە لەناو ئەم یاسایە پێویستە جیاوازیە ڕەگەزیەکان بەتەواوەتی لەبەرچاو بگیرێ بەڵام لە یاسای سزادانا هەستەکەی ئەو شتە زۆر زۆر لەبەرچاو نەگیراوە لە هەندێک حاڵەتا بەڵێ وایە لەبەرچاو گیراوە بەڵام لە هەندێک حاڵەتی ترا هەیە لەبەرچاو نەگیراوە یاخود لە یاسای باری کەسێتی یا جاری وا هەیە خانمێک چاوەڕێی ئەوەیە کە مافی زیاتری پێ بدرێ بەڵام سەیر ئەکا یاساکان هەر ئەونە مافیان پێداوە کە ئەتوانین ئەم کەموکورتیە بۆ بەسەر ئەوەیە دابەش بکەین ئەکەوێتە سەر تاکەکان یعنی سەر خانمێک بۆ خانمێک خانمی وا هەیە ڕازیە بۆ مافانی کە یاسای باری کەسێتی لە ناو پرۆسی هاوسەرگیریاوە لە کاتی جیابوونەوەیە پێی بەخشیوە بەڵام ئافرەتی وا هەیە ڕازی نییە چاوەڕێی زیاترە ئەمەیە کەموکورتی. بەپێی کار و ئەزموونی خۆت یانی چەند ساڵێکە کاری پارێزەرایەتیەکەی ئەو کچ و ژنانەی کە پەیوەندیەکەن بە ئێوە کە گرفتێکیان هەبێ یا لە هاوڕێ پارێزەرەکان نەبیستبێ کچ کە لە ماڵی باوکێتی کاتێ میراتی دابەشەکرێ کاتێک کۆمەڵە بابەتی دیترێ ئافرەتیش کە لە ماڵی مێردێتی زۆرترین ئەو کێشە و گیر و گرفتانە چین کە ڕووبەڕووی خانمانە بێتەوە و یەتە بەردەستی ئێوە. لە لە کاتی دابشکردنی میراتیا یاخود وەک کچ وەک ژن فەرقی نیە. ئا کاک کاک دانا ئێمە بەپێی یاسا مافی ئافرەت دراوە لە میراتیا و بەپێی ئەوەی کە یاسای باری کەسێتی لە شەریعەتی ئیسلامەوە وەرگیراوە زۆرترینی ئەحکامەکانی وەرگرتنی میرات دابشکردنی میرات بەپێی شەریعەتی ئیسلامی دانراوە هەندێک گۆڕانکاری کەم هەیە بەڵام ئەوە نییە جێگەی باس بێ زۆر کات ئەو کێشە و کەم و کورتیانە یاخود ئەو کێشە و گیر و گرفتانی کە لە کاتی دابشکردنی میراتی بۆ سەر بەسەر ئافرەتان دروست دەبێت پەیوەندی هەیە بە لایەنە کۆمەڵایەتیەکەەوە نەک لایەنە یاساییەکەەوە جاری وا هەیە برایەکە مافی خوشکەکانی نادا یاخود کوڕێکە مافی دایکی پێشێل ئەکا لە وەرگرتنی میراتیە ئەمانە زۆر کێشەیە دروست دەبێ و زۆرترین کێشەی کە دروست دەبێت لە کات دابشکردنی میراتیە ئەوەیە زۆر کات ئەو مارەیە قەرزە ئەوەی کە خۆمان پێڵێن مارەی قەرز نادرێتەوە بە خانمەکە و یەکسەر مارەی یەکسەر میراتیەکە دابەشەکرێ لە کاتێکا کە ئەمە قەرزێکە ئەبێت لە پێش پرۆسەی دابەشکردنی میراتی ئەم قەرزە لەو ماڵە دەربهێنرێ ئەنجا میراتیەکە دابەش بکرێ ئەمە زۆرترین کێشەیە کە ڕووبەڕوومانە بێتەوە یەک دووش بابەتێک هەیە لە یاسایە پێڵین یاخود بە شێوازێکی ئاسانتر بیڵێم دەرکردنی یەکێکە لە میراتگرەکان لەناو قەسام شەرعیە لەناو دابەشنامە شەرعیەکەیە ئەمە زۆر کێشەیە بە تایبەتی خانمان ڕووبەڕووی ئەم بابەتە ئەبنەوە زۆر کات هەیە خێزانێک کە کوڕەکەیان وەفاتەکە ئێستا من کەیسێکی وام هەیە کوڕێکە وەختی خۆی وەفاتی کردووە لە کاتی پێشمەرگایەتیە خێزانێکی لە دوای خۆی بەجێهێشتووە کاتێک کە ماڵی باوکی ئەم کوڕە قەسام شەرعیان دەرکردووە ئەم کوڕیان وەکو کوڕێکی عازب یانی وەکو کوڕێکی single نووسیوە لە کاتی قەسام شەرعەکە باسی هاوسەرەکەیان نەکردەوە کامە ئێستا بۆ هاوسەرەکەی بۆ بە کێشە و یەکێکە لەو داوانەی کە ئێستا لە دادگای باری کەسێتیە لە سلێمانی ئەمە زۆر کێشەی وا زۆر زۆر ڕوو ئەدا بەڵام خۆشبەختانە ئەوەیە کە ڕێگەی یاسایی هەیە بۆ چارەسەرکردنی ئەم کێشانە و ئافرەتان توان بە تەواوەتی مافی خۆیان وەربگرن لە میراتی و هەروەها هەر کاتێک هەستیان کرد پێشێلکارییەک هەیە لە ڕێگەی سکاڵاوە یا دادگاکان ئاگادار بکەنەوە و مافەکەی خۆیان وەربگرنەوە. زۆر باشە جگە لە بابەتی میراتی بە شێوازێکی گشتی چ بابەتێک ڕۆژانە زۆر ڕووبەڕووی ئێوە بێتەوە کە ئافرەتان کێشەیان هەبێت لەگەڵ هاوسەرەکانیان و داوای جیابوونەوەی لەسەر بکەن؟ وەڵایی لەنیا خان لە ئێستایا کێشەی نێوان هاوسەرەکان زۆر زۆرە بەڵام ئەوەی کە زۆر ئێمە بەرکەوتنمان هەیە لەگەڵیا ئەو کێشانەیە کە بەهۆی ئامێرەکانی پەیوەندی کردنەوە ئیتر لە زۆری بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی کردن و مەشغوڵ بوون بە یاری و یاخود ئەم سۆشیال میدیای کە ئێستا هاتووە ئەمە زۆر زۆرە و هەروەها. خیانەت و دروستکردنی پەیوەندی لەگەڵ ڕەگەزی بەرامبەرا لە نێوان هاوسەرەکانا ئەمە ئێستا بەداخەوە زۆرە و کێشە و گرفتی بەدەمەوە نەبوونی هاوسەرەکان بۆ یەکتری جاری وا هەیە لە ئاستی بەرپرسیارێتییا نین مەسەلەن پیاوێک کە بە تەواوەتی نەفەقەی ماڵ و منداڵەکەی ناکێشێ خێزان یاخود ئافرەتێکە بە تەواوەتی بەدەم هاوسەرەکەیەوە نییە لەگەڵ خزم و کەسیا تێکەڵ نابێ کێشەکان زۆرن بەڵام بە تایبەت ئەوانی کە پەیوەندیان هەیە بە ئامێرەکانی پەیوەندی کردن ئەوانە زۆر زۆر زیاتر. زۆر باشە لەوەی کە لە ئێستادا هەیە ئافرەتان یاخود پارێزەران بە تایبەت ئەو پارێزەرانەی کە ئافرەتن تا چەندێک ڕۆڵیان بینیوە لەوەی کە ئەو ئافرەتانەی کە دێنە لایان لە تووشی کێشەیەک بوونەتەوە هۆشیاریان بکەنەوە لەو مافانەی کە هەیانە یا تا چەندێک پارێزەران توانیانە ڕۆڵی سەرەکی خۆیان ببینن لە بەدەستهێنانی مافەکانی ئافرەتاندا؟ لەنێ خان، کاری پارێزەران لەناو دادگاکانایە بە دەرەجەی یەک چونکە ئەوان قەزای وەستاون. باشە دادوەری وەستاون ڕۆڵ ئەبینن لە یەکلایی کردنەوەی کێشەکانە و ڕۆڵ ئەبینن لە دروستی بینینی دادگا بۆ کێشەکان بەڵام پێش ئەوەی کە کێشەکان برێتە دادگا بێگومان ئەو هەموو پارێزەرێک کە دڵسۆزە لە ئیشەکەی خۆیان حەزەکات بە تایبەت کێشەی هاوسەران بە قسە و گفتوگۆکردن چارەسەر ببێ هەتا گەر پێویست بکە کەسوکاری دوو هاوسەرەکە بێنە ناو قەزیەکە قسەیەکی تیا بکەن وەک خۆمان ڵێن قسەیەکی خێری تیا بکەن بوارێک بهێڵنەوە بۆ ئەم دوو هاوسەرە یاخود هاوسەران هەر چۆنە بێت چاوپۆشی لە کەم و کورتی یەکتر بکەن بۆ ئەوەی کە نەکەونە ناو دادگاکانەوە بەڕاستی ئەمە ئەمە بۆ پارێزەران زۆر زۆر گرنگە بەڵام بەداخەوە ئەو تێڕوانینە هەیە بۆ خەڵک دەربارەی پارێزەران کە وازان ئێمە پێمان خۆشە کێشە لە نێوان ژن و مێردەکانا زۆر بێ بەداخەوە وا نییە چونکە بەڕاستی کێشەی ئەوەی کە ئێمە پێڵێن کێشەی دادگاکانی باری کەسێتی ناخۆشترین ئەو جۆرە کێشانن کە ئێمە بەڕێوەیە بین و هیچ ئیسفادەیەکیشی لەوانەیە نەبێ بۆ ئێمە جگە لەو بارگرانیە دەروونی کە دوایی لەسەرمان بەجێ هێڵێ بۆ ئومێدین کە هەموو هاوسەران لە نێوان یەکترا تەبا و کۆک بن، چاوپۆشی لە کەم و کوڕتی یەکتر بکەن، کەس بێ کەم و کوڕتی نییە. دەست خۆش بێ خاتوو سەنا یاسین بێ پارێزەر کەم و سوپاس کوڕتی بۆی بن. کە لەم تەوەرەی لەگەڵمان بوویت. زۆر سپاس زۆر بۆ سپاس ئێوەش. خاتوو گیان. دەستی ئێوەش خۆش.